بەڵێ ئەچینە تەوەێکی دیکەی ڕۆژ باش کە ئەویش لە ڕۆژی جیهانی گرافیک دومیوانی تایبەتوانە بێت بۆ قسەکردن لەسەر ئەم هوەرە لەبەرەوەی بە پێی پێشکەوتنەکانی جیهان و کوردستانیش لە ئێستاایە گرافیک بۆ تا بابەتێکی گرنگ و چەندین کەس لە بوارە شارەزاییان هەیە کارەکرێت بۆ ئەوەی کە بتوانرێت لە زۆر بواری جا سوودی لە وەربگیرێت. گرافیک چییە؟ چۆن سوودی لە وەرگیراوە چکارێکی لەسەر کراوە تا ئێستا لەگەڵ هەردوو میوان دیاری محەممەد عوسمان گرافست لە سلێمانیەوە لەگەڵمانە بێت هەروەها لە ستۆدیۆ ڕەشا حسێن گرافست ئەویش ڕۆشتان باش زۆر بەخێر بێت گەلک خێرات ڕشاخ حوسێن ئیدی کارمەندێک کوردستان 24ژی وانەمەی ماڵەیە ڕشاخ ئەگەرم بەحسە کاریوە دبەشی گرافیکیدا بکەن حتا چ خاستم دا کار دەکەن دەستپێکی ئەس خوازم سەر ئەزمونە تا بسەکنم کەنگی دەست پێکردە چەند ساڵت بکارێ گرافیکی مژیل دەبە بەڵێ سەرەتا دەست پێکردنی کاری گرافیک و دیزین لە هەرێمی خۆماندا لەو ناسی خۆماندا شازێکی ئەکادمی نییە کە تۆ بتوانین خۆت پێوە بگەینی ببیت بە ئاستێکی پرۆفشنناڵ و پیشەی لەو بوارەدا بە شازێک بێ کە ئەکادمی بێ لە زانکۆکان یاخۆ لە سکۆڵی کتابەت بخوێنی زیاتر لەسەر بەهری کەسەکە وەستاوایتر ئەو کەسانێکەوە حەز خولیای ئەو بوارەیان هەیە ئەبێت زیاتر لە بواری شێوەکاری لە بواری دیزینە لە بواری ڕەنگەکاندا لە بواری کۆمەڵێک شتی هوەریدا شارەزایەکی باشیان هەیە بێتوانین بڵێن مۆسیقا و بیستراویشی دەتوانین تێبکەین زۆر جاریوایە کە پێویست دەکەم ئەو بواری کە من کارتی دەکەم کە بەشی گرافیک و دیزینە و بەشی مۆشنەوەتە من زیاتر لەسەر وێنەی زوڵاودا کار دەکەم زیاتر لە شێوازی زوڵاودا کار دەکەم کە لە تەلەڤیزۆنەکان و لە وێبسایتەکان و لە سۆژیاڵ لە سۆژیاڵ وەکو فەیسبوک و یوتیوب ئەوانەدا بەکاردەێنرێتن ئەزموی کارکردنی من هە لە تەلەڤیزۆنەوە بواتە لە کەناڵەکان و دەستم بەکارکردن کردووە لە کۆمپانیاکانی بەرهەمێنانی هوەریەوە بووە لە دروستکردنی لۆگۆوە لە دروستکردنی براندینگی کەناڵەکان و دروستکردنی لۆوەر تیرد و کاتی پەخشکە کۆمەڵێک دیزین و کۆمەڵێک شتێ لەوانەیە خەڵک بینەری ئێمە لەوانێت زۆر هەستی پێنەکا بەڵام کە سەیری کەناڵەکە کاڵێ ئەو کەناڵە بە شێوازێکی هوەریە شێوازێکی جوانە یان شێواز ئیتر ئەوە کاری ئێمە وە بڵێ ئیشیمی ئێمە دەیکەین بەڵێ ئەس بوارم کارێتە هەنێک لەسەر شاشیژی دیار دەبن ڕیشاخەگەرم بەحسایەکی جوان کاران بگن حتا چ قاسەی مەسەلە دەم دەخوا کات چەندی دەخوا حتا تو بکارێت کارێکی وەسەگی جوان و باڵکیش دروست بکەن ڕاستە زیاتر ئەو کارانە لەسەر بە پایپلانێکی واتە بە پرۆسەیەکی چەند قۆناغی دەڕاتن ئێمە کەو کارانەکەین بە ستافێکیکەین ئەوە نییە بە دیاری کراوە من بتوانم تەنایە کاری بکەم بە تەواتی بەگشتی زیاتر ئێستا لە جیهاندا ئەو سیستەمێکەوە زۆر زۆر باوە ئەو سیستەمێکەوە زۆر زۆر سەرکەوتوویە لە بواری گرافیک و دیزینە سیستەمی گروپە هەر کەسێک کارێکەکە یەکێک ئەچێ خەریکی بەشێک لە کارەکە بێکێک هەر کەسە بپێی ئەو بواری کەلەی شارەزای ئەو بواری کەلەی زیرەکە کار لەو شتاکە ئەوە نییە بڵێ هەر هەمووی بە تەواتی ئیشی لێ بکاتن ئەو کارێنێکەوە من ئێمە کردومانە ئەوانە هیچیان کاری من بە تەنها نیە بێم بە گرروپ ئەو کارانەمان کردووە بە ستافێکی پرۆفشنناڵانە توانم بڵێنەوە توانیشمانە سەرکەوتنێکی باش بەزبێنی ئەو کارانم هەر کاری لەسەر زۆری کارەکە وەستاوە کە چەند کات دەوێن کارمان هەیە لەوانی پێویست کە یەک ڕۆژ بێت لەوانی کارشمان هەیە پێویست بەوەی بکاتن یەک مانگ ئێمە خەریکی بین وە کەوتوتەوە سەر زۆری کارەکە ئایا ئەو کارت شتێکە داواست دەکە ئەو کلاینتا خاوەند کارەکە چی لێ من دەوێت کە بۆی دروستکەم ڕشاخەگەرم بەگەرن ئالیتە تا بەحسێ کرد گرافیک خواندن تێدا نینە لە هەرێمە کوردستانە جاکە تایبەت نینەکو بە خواندن بە ئەوەیەکی زانستی وەرە داین ڤر ئەو کەسێن ئەو گەنجن کو ئەنرژیەکی وەسا زێدە دەدواندا هەیە چاوخا وەگە گەنج تەخوا فێرکردی ئەو ڕیەنتە دم پێشیەوە پێویستە چاوەخا فێر بکەین نیژویستمەوە بپرسم چۆن خۆی پێکیاندەوە خۆی بکا بە نمونە خۆشببختانە ئێستا کە لە دوهۆک بەشێکی تازە کراتەوە لە زانکە ئەمریکی لێوێن دەڵێت ئەتوان قوتابیان بخوێن لێوێنندر بە ئەکادمی ئەخوێنندری بەشی گرافیک و دیزین کراتەوە لە زانکۆیە ئومێدەوارم لەوانی لە داهاتوویدا باشتریش بیان لە بەشەکان کەش بێت بەڵامکو سەرەتاک ئەوێن دەرە بە شێوازی ئەکادمیش ئەخوێنم و خوێندنی کە کەسێک بیەوێتن لە گرافیک دیزینە بێت بە کەسێکی پرۆفشنناڵ ببێت بە کەسێکی پیشەی بتوانێت لە ئاستێکی جیهانیدا کار بکات ئەو کەسە پێویستە کەس یەکەمیشت کەوی زانێ زمانە سەرەکی هەموو شتێک کەس لە گرافیک و دیزینە زمانی چی؟ زمانی ئینگلیزی هەبێت زمانێکی زۆر زۆر باش بزانێت زمانێکی زۆر زۆر پار شارەزایەکی زۆر باشی زمانی هەبێت چونکە زۆر بێ ئەو شتانی کە لەناو گرافیک دیزین لەناو بەشی گرافیک دیزینە
بەکاردن هەمووی زمانی ئینگلیزی. ئەمە سۆفتوێرەکان بە زمانی ئینگلیزی نە. لەوانەیە ئەگەر زمان باش نەبێ، بێگومان ناتوانی بتوانی بچیتە پرۆسەیەک، بچیتە قۆناغێکی باشەوە کە بتوانی لێی سەرکەوتوو بی. و دووەمیشت کەسێک بێ تاڵەنتت بێ، کەسێک بێ بەهرەیەکی هونەری تێدا بێت ئەو کەسە، و بتوانێت بە چاوێکی تر شتەکان ببینێ. کەسێک بێتن دنیا بینیەک و جوانی بینیەک هەیە بێت کە سەیری شتێک ئەکاتن، خودی خۆی دیزاین بۆ ئەو شتە دروست کاتن، خودی خۆی دیزاین بۆ دەوروبەر دروست کات. و کەسێک بێتن ئێستا مەش هەر دیزاینە لەسەرم کوپەوانیە بابینە سەر هەڵبژاردنی ڕەنگ و ئەوە لەسەر چ بنەمایەکە ئەگەر بۆ نمونە ڕۆنی بکەیتەوە. بەڵێ، چونکە ئەوش لۆگۆی کوردستان 24 بە باسی لۆگۆکە بکەین. زۆر باشە. لۆگۆیەکان هەموو ئەبێ ئەو کەسە لەڕووی سایکۆلۆژی ڕەنگەوە کەسێکی زۆر زۆر زیرەک بێتن، ئەبێ سەیری ئەو بابەتە بکە، ئەو بەرهەمە بکاتن کە ناوەڕۆکەکەی کۆنتێنتەکەی بازە چی دەکاتە ڕەنگەکان پێپی ئەو شتە دابنێتە. و زمانی ڕەنگیش زمانێکە ئەبێ هەموو کەسێک لێی شارەزا بێت، نەت یعنی لە ئەو کەسانی کە دێنە ناو گرافیک زانێت چکەم بە تەواتی کار لەگەڵ ڕەنگ دەکاتن. مەبەستی منەوە وێسە من ئەوەی ئەیبینم بۆ نمونە ئەوە سوور و شینە یان نیلیە. تۆ بە چاوێکی هونەری کە سەیری بکەی لای تۆ چییە؟ بەڵە پرتەقاڵیە. ڕاستە، وایە. لۆگۆی ڕەنگی شین لەگەر ڕەنگی سووردا لە زۆربەی هەر زۆری کەناڵە زیانەکاندا بەکاردێنێ، لە زۆربەی سەیریمان کردبی لە ئەمریکا، لە رووسیا، لە هەموو کەناڵەکانی زیان دەرەوە، نیوز هەواڵەکان، کەناڵە هەواڵگریەکان هەمووی ڕەنگی سوور و شین بەکاردێنێ. و کەناڵش بە ماشێش لێرەشدا لە کوردستان 24دا بە ماشی ڕەنگی شین و سوور بەکاردێنێ. سوور نیشانەیەکە بۆ گەرمی، بۆ بوونی هەواڵ، بۆ بوونی بە پەلەی، بۆ بوونی ڕووداوێکە، برێکینگێکە، شتێکە کە ڕوودەداتن. شینیش بەوانە زیاتر بمانە فەزایەک دێتن، ئەو فەزایەکە واتە ئیداواتە زیاتر زەختکردن، وەک دەرخستنی هەواڵەکانە، دەرخستنی شتێکە. ڕەنگی شین و سوور تاواکە ئێستا سەیری کراوە ڕەنگێکی بە دوو ڕەنگی تەوا پێچوانی، وەک بڵی پێچوانی یەکترین. لەوانەیە زۆر کەس سەیری بکە لە ڕووی ماڵ و شتۆدامێ، لەوانەیە زۆر تەنسیق نەبێت، بەڵام لە ڕووی هەواڵگری، لە ڕووی کۆمەڵە شتی کۆمەڵی مانای جیاوازی هەیە، وەک بڵی زەقە بەردام هەواڵ دەرە، خەبەردام گەرمیەک دەرە، خەبەردام کە سەیری ڕەنگی شین و سوورەکەی ڕاستەخۆر سەرنج بۆ سەر سوورەکە ئاسی، وەک بڵێ هەواڵێکت پێ ئەڵێ، شتێکت پێ ئەڵێتن، سەرنجێک یعنی شتێکت پێ ئەداتن ئەو ڕەنگە. ئیتر ڕەنگەکان کرد بە مانشێ سەیرمان کرد لە ڕەنگە کەناڵە ئەنتەرتەینمێنتەکان، ئەو کەناڵانەی کە فامیلینی ئەوانە ڕەنگی زیاتر کراوە بەکارن، ڕەنگێکی خێزانی بەکارن، وەکو پەمەی و پرتەقاڵی و زەرد و ئیتر ئەو کەلەرانە کە زیاتر لەگەر زەوقی خێزانە مزی، وەکو بڵێ ئافرەتان کە زیاتر لە ڕووی پەمەی و مۆر و نزیکە. ئیتر ڕەنگی زەرد و پرتەقاڵی کە زیاتر ئەچێتە ناو قالبی مناڵانەوە، ڕەنگی سەوزە کە زیاتر ئەچێتە ناو قالبێکی ڕۆحانیەوە، یاخود ئەچێتە ناو قالبێکی جاریەوە تەکنەلۆژیا. ئیتر جاریەوە ڕەنگەکان لە دوسێ جار چەند مانایەکی جیاواز دەداتن، بەڵام زیاتر بە گشتی وەک بڵێ کەتەگۆری بۆ کراوە. فاتا جگە لە زمانە بێ شارەزای ڕەنگیش بێت، زۆر دەبێ شارەزای ڕەنگی، چونکە تۆ یەکەمی کار لەگەڵ دابکەی ڕەنگە. ئەو شتێک کە لە دیزاین و گرافیکە ئەیکەی کە سەرنجی کلاینتەکە خاوەندکارەکە ڕاکێشێ کە تۆ کاری بۆکەی سەرەتا ڕەنگەکەیە. ئەبێ ئەو یعنی ئەو ڕەنگە ڕاستەوخۆ ڕەنگێکی جوانت داناوە، تایبەتمەندێکی جوانت بدا بە کارەکە. بەڵێ، ڕیشاخم بەگەر نالیدە بەحسا هەلبژاتنە ڕەنگان بکن بکاری گرافیکیدا. ڤر ئەو کەسی گرافیست دەبێ بخوا شارەزایەکی تایبەت هەبێت دیواریدا، یان دەبێ ڕاوشکاری بە کەسێکی ئەمبێژن داڵیە سایکۆلۆژیدا پسبوو بە هەلبژاتنە ڕەنگان. ئەتوانێت خۆی لە بواردە ماسترینگ بکات، ئەتوانێت خوێندنەوە بکات، ئەتوانێت سەیری دەوروبەری بکات. ئیتر ئەبێ ئەو کەسە ئەزموون لە گشت دەوروبەری بەرگری، ئەزموون لە سروشت و لەو ڕەنگ و لە ئیتر لە هەموو شتێک ئەبێ بە چاوێکی وینەریانە سەیری دەوروبەری خۆی بکاتن، تاواکو لە ڕەنگەکاندا شارەزە بێت، وەکو ئەوە وەکو ڕەنگ بۆ وەکو فێربوونی تریش، وەک بتوانێت ئەو کەسە کە لە ڕەنگدا شارەزا بێتتر چۆن بتوانێت بگات ناو گرافیک و دیزاین، بتوانێت بێتە کەسێکی سەرکەوتوو. خۆشبەختانە ئێستا کۆرسی ئۆنلاینمان گەلێک زۆرە، و تەکنەلۆژیا گەیشتە ئاستێکی زۆر زۆر پێشکەوت، و ئینتەرنێت لە هەموو کونجیەکی ئەو هەرێم هەموو ماڵێکەوە هەلام لە ناو موبایلی هەم کەسێکە هەیە، ئەتوانن لەڕێی کۆرسە ئۆنلاینەکانەوە، لەڕێی ئینتەرنێتەوە، لەڕێی قسەکردن لەگەڵ کەسانی دەرەوە ئەتوانێت کۆنتاکتێکی زۆر دروست کاتن. کەسانی زیرەک و شارەزا لە دەرەوە زۆرن، و پێگەی ئەلکترۆنی، پێگەی سۆشیاڵی تایبەت بە گرافیک دیزاینەران هەیە، ئەتوانێت بەشداری بکاتن. ئەو کەس ئەتوانێت هەم لە ڕووی ڕەنگ، هەم لە ڕووی دیزاین، هەم لە ڕووی گرافیک، ئیتر لە تاوی هونەری ئەو شتەدا ئەتوانێت زۆر زۆر بەباشی شارەزا بێتن. بەڵێ، بەڵێ، گەلێک سوپاس بۆ میوانی مە ڕیشاخ حوسێن، گرافیست و دوبەشی گرافیکیدا لە تەلەڤیزیۆنا کوردستان 24 کار دەکا. گەلێک سوپاس بۆ هاتنت. دەست خۆش. سوپاس.